کەناڵی ئاسمانی کەرکووک. بەرزان بۆ قسەکردنی زیاتر لە سەرم بابەتە شوانداودی چاودێری سیاسی لە ستۆدیۆ ئامادەیە. کاکشوانم کاتت باش. باشتر، زۆر سوپاس خۆم. بەرەبەرستان هۆکارەکانی سەرهەڵدانی ناکۆکی و جیاوازی نێوان پەرلەمانتارانی کورد چیە؟ سەبارەت بە قانونی هەڵبژاردنەکانی تایبەت بە ئەنجومەنی پارێزگای کەرکووک. من پێم وایە ئەو ناکۆکیە شتێکی تازە نیە لە سیاقەکردنی قانونەکانە. ئەو ناکۆکیە دەرکەوت و بەشێک لە پەرلەمانتارانی هەلایەنێکی دیاریکراو دژی قانونەکە بوون. من خۆم لە ڕۆژنامەی هەواڵ هەوڵمدا کاری لەسەر بکەم لەسەر تەکلیفی پەرلەمانتارانی لیستی هاوپەیمانی کوردستان. کارم لەسەر نەکرد کە ئەو لایەنە سیاسیە کە بەشێکن لە پێکهاتەی هاوپەیمانی کوردستان معارزن بۆ قانونەکە، لە کاتێکدا ئەم قانونە نوێنەرانی کەرکووک کە شەش ئەندامی پەرلەمانی عێراقا، پێنجیان لە یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز عارف تەیفورش لە پارتی دیموکراتی کوردستانە، هەر شەشیان ئیمزای قانونەکەیان کردووە. بەداخەوە ئەو پەرلەمانتارانەی تر کە معارزی قانونەکان جگە لە لایەنە سیاسیەکان کەسیان خەڵکی کەرکووک نین، یعنی لە معاناتەکانی خەڵکی کەرکووک تێناگەن و لە کێشەکانی خەڵکی کەرکووک تێناگەن. ئەمە وای کردووە کە جۆرێک لە بغزی دروست بکات لەلایەن ئەو برادرانەوە. بەداخەوە ئەوەی ڕوویدا لە دوێنێ نابواە ڕوویدایات کە ئەو برادرانش کاتی خۆی تەکلیفیان لە من کرد کە ئەو هەواڵە بڵاونەکەمە، وتیان بڕیار وایە لەگەڵ بەڕێز سەرۆکی هەرێمە دانشین و ئەو مۆزوعە لەوێ یەکلا بکەینەوە. دیارە چەند ڕۆژێک دوایەوە لەگەڵ سەرۆکی هەرێمەشا دانشتن و دوێنێ بەداخەوە ئەوەی لێکەوتەوە کە جێگەی نیگەرانی هەموو شەقامی کوردی و بەگشتی و کەرکووک بەتایبەتی و. بەڵێ کاکشوان، لە ڕابردوودا پەرلەمانتارانی کورد لە بەغدا یەکگرێزییان پێوە دیار بوو. لێستادا ئەم پەرتەوازەیە بۆچی دەگەڕێنیتەوە؟ من پێم وایە نەگەیشتوون لەسەر پرسە هەستیارەکان، یعنی ئەو شتانەی کە یەکگرێزی بوو نەتیایە پرسە عمومیەکان بوونا کارێتە بەسەر ئەو پرسە چارەنووسساز و هەستیارانە ڕێیەکان ئەگۆڕێ بەرژەوەندیەکان و ئەکات ڕێیەکان بگۆڕێت. ئێمە لە هەرێمی کوردستان تازە لە حملەی انتخاباتێکی هەرێمی کوردستان دەرچووینە کە لەو هەڵبژاردنەیە دیارە گرژی و ئاڵۆزی زۆر، و هەم پێش هەڵبژاردنەکە و هەم دوای هەڵبژاردنەکە لەسەر نەتایجەکانی هاتەکایە. و ئەم یاسایە لەم کاتەیە هاتۆتە مەیدان چکە بڕیار دراوە لە سی چواری ئایندەدا هەڵبژاردنی پەرلەمانی عێراق بکرێت. پێویستە ئەم یاسایانە یەکلا بکرێتەوە و بڕیار وایە لە یاساکەشا یاسای هەڵبژاردنی پارێزگای کەرکووک لە ڕۆژی هەڵبژاردنی پەرلەمانی عێراقا بکرێت. بۆیە دوو لایەنی سەرەکی کە معارزن لە سەر خواستی کەرکووکیەکان کە ئەنجامدانی هەڵبژاردنە دوو مەبەستی سیاسیان هەیە. یەکێکیان بەسەراحەت بڵێین زەرەری ئەوە ئەکات کە ئەو حەجمەی ئێستای لە ئەنجومەنی پارێزگای کەرکووکە نامێنێت کە پێشتر لە لیستێکی هاوبەشە هاتووە و زۆرێک لە ئەندامەکان نەماون و ئەندامی ئەو حزبە چۆتە شوێنیان ئەو سوقلەی ئێستای نامێنێت لە ئەنجومەنە. ئەویتریان پێی وایە کە لەم هەڵبژاردنانەیە لە شاری سلێمانی سەرکەوتنی هێنایە و حەجمی خۆی ئەزانێ لە کەرکووکە. پێی وایە لەم هەڵبژاردنە وەکو ڕەنگدانەوەیەک بۆ هەڵبژاردنەکەی سلێمانی ئەو دڵخۆشیە و ئەو نەفەسی بردنەوە لەدەست دەدات. دەڵێ کاکشوان، تا چەند پەسەندکردنی قانونەکە بە شێوەی ئێستای لە بەرژەوەندی کوردایە؟ پێدوانی لایەنەکانی دیکەی عێراق ئەم ناکۆکیەی کورد بقۆزنەوە؟ ئەم قانونە من پێم وایە تا حەدێکی باش لە بەرژەوەندی مانایە. بۆچی لە بەرژەوەندی مانایە؟ چونکە ئەم قانونە بۆ یەک جارە بۆ هەڵبژاردنەکانی تر نیە. ئێمە هەشت ساڵە لەم شارەیە هەڵبژاردن نەکراوە و پێویستە کاتی ئەوە هاتووە هەڵبژاردنیە بکرێت بۆ ئەوەی ئەو دەم و چاوانەی کە نەک بڵێم خەڵک خۆیانش لە یەکتربینینی ڕۆژانەیان و لە کارەکانیانە بێتاقەت بوونە، لەبەرەوە کارەکە گۆڕانکاریتیانە بێت بێتاقەتی دروست دەکات و بێتاقەتی بەو ئەنجومەنەوە دیارە. و بۆ ڕێزگرتن ئێمە خۆمان لای خۆمان نایەوە ئەنجومەنەوە
انجمني بيران بلام خلق بيانو لي ريزم هيا بيانو تري انجمني ك طاقة تكاني اكسباير بوا لبروي كاتي وهاتو هالبجارني كي تازا بكريت لكركوكا بو وي خوني تازا بجانوي تازا او داني تازا ببخشيتا او شارة بله بگوشونی برستان الترناتیوی حلب جاردن لکرکوک چیه؟ اکید انجمنی پاریس گابن پیکاتی استای و دور لدا صلات کن بمینی تو؟ نخیر الترناتیوی حلب جاردن با کرکوک تنها حلب جاردن. بله. اوی کراوت بیانو با اوی حلب جاردن نکریه. دیارا پیانوای حالتی کی تایبت ادیت کرکوک. بله. مکاتی که او حالت تایبت با عملی او لاین انا خویان با کرکوک یان بخشی وا. بله. یعنی بونو من روزانه ما خلقي أمنا وشو دوني لرجنامي زمانا ولامي سرنوسريكي عراقي دراوة توكا داوانا سروكي هريمكات لسيتركانا عراقي كان عربا كان إهانا نكري نور رجيان بيا بدري برونا هريمو لو تارك ولام دراوة توكا سرنوسرى بيا وتريلي كاكا إيما تنها لقال عربانية لقال همو كردكاني أو ناوشانش همان تعاملكين يعني أو خوي او تایبەت من دیه بمن دا و منی جا کردو تا ولا هریمی کورسان وکو او حسیبم بوکا اما لولام اکی او سر نسر عربیه لرورنامه زمان نسرا و دیونیه لحالت اکی تر اما تاگه حال لبردم ازمونی که این توشی شوکی خونکاران و جیلی تازه من بونه بونه توا لپروسه خوندنا خونکاران اما خونکاران ادراسه کردی لحریم آور نگیریو لعراق شا کومل ماتلیان لگلا اکریه بو نمونه طلبه عراق عراقی ببیانو جاجا 16 درجه ان پی ادریت لسروی معدل و طلبکانی هریمش 3 درجه ان پی ادریت لسروی معدل و طلبکانی ایمل لکرکوکا ناوی هریم یانگریتا و 3 درجه کی هریم نا 16 درجه کی عراق یانگریتا اما خو تایبت من دی بو شاره درا ولا همو لهمو استکان اوی وای کردو او برادرانه پیداگری لسره وبکن هل بجاردن نکری حزبيا وسياسيا زرر كان خويا وكو بيك وكو حزب كان يعني نكو كنا توي كرت بلى شو عن داودي شو ديري سياسي سباس بو امد بونس بريزو